مترك دەبێت تا مترێکی هەموو ساڵە دێم بۆ گوڵکڕین چوار وەرز گوڵ دەکڕم هێندەم ئارەزووی لە گوڵە دوو پەرتووکم لەسەر سروشت هەیە و داوا لەو بەڕێزانە دەکەم کە ڕۆژی هەینی دەچنە دەرەوە بۆ سەیران پارێزگاری ئەو سروشتە جوانە بکەن چونکە ئەو کوردستانە بەم سروشتەوە دیمەنێکی تری پێبەخشیوە بۆیە لەسەر هەمومان ئەرکێکی نیشتیمانیە کە پارێزگاری ئەم سروشتە بکەین و چوار خشتێکێکیشم لەسەر ئەم سروشتە جوانە داناوە دەڵم دەرمانی هەموو دەردێکە گوڵ و گوڵزاری کوردستان ئای کە چەند دڵگیرە بەهار و هاوین و پاییز و زستان ئەم ژینگە پاک و بێگەردەش دیاری خوددایە پەیداوین دەبا ئێمەش بیپارێزین وڵاتی جوان و چاوبەستان. خەڵک لە ناو گول و گورزا و شتێوانە دەگەڕێ بکری و لە بۆ حەوشە و عەدیقەکانی لە بۆ جوانی و ڕێک و پێچی ماری و بۆن خۆشی ناو ماری و دائیمەن هەموو وەرزەکی هەر نەوەگورێک بە وەرزەکی دەگۆڕێ وەرز سێ گوری بەهای وەرز سێ گوری زستانیا پاییزیە دەبینی هەتا پاییزێ زۆر گوری هەیە زۆر دار هەیە بەری بەڵام دارەکان قەلەمینە و گچکەنە لە بۆ پاییزێ و لە بۆ ئانە بەری دەدەن و بەرەچی کەم پێی دێن ئەوانش داری پاییزی مەسەلەوانە گوری ئەوەی دەدەن بەری دەدەن وەشی پرتەقاڵی گچکە و هەلبەت ئەم لە وڵاتی هۆڵندا ژین وڵاتی هۆڵندا وڵاتی مەیە دوێیە و مادەم ئەم لەوێرە ژین دیال گۆڕ یاسا و قانونی لەوێرە بین لەو ماداخوازێتکین کە هاوڵاتیتمە ڕەڤەندا کورد لەوێرەژێک دەنگی خوا بێت بۆ پەرلەمانی هۆڵندا دا کارتێکردنەوەمان وی وڵاتیە بێت و ئەوژت ڕازی بن سیاسەت و یاساین وی وڵاتی. Well, what I think of this election, this is the first time I'm allowed to vote. I'm 19, but I'm very interested in politics, and this election is different from like any election we've ever had because a lot of people don't know who they're going to vote for, and a lot of people are worried because a lot of people don't want this to be a really anti-European Union election. ئێمە ئەوە تاکی دەکەینەوە بۆ کەسوکاری قوربانیانی شاری هەڵەبجە کە ئێمە بە خوێن هاوخەمیانین هەڵەبجە بە خوێن کەسوکارەکانمان خزمەکانمان بە خوێن گیانیان فیدا کرد لە پێناو هەڵەبجە. من وەکو خۆم بە خێرێکی باشی ئەزانمەوە کەممان خوێنم نەیابێ ینی هەمیشە ئامادە بووم خوێن بەخشم چونکە خێرێکی گەورەیە هیوادارم هەموو کەس هەموو کاتێک خوێن ببەخشن چونکە هەم بۆ تەندروستی خۆیان هەم خێرێکی گەورەشە. Relax.